بارزان لە هەرجێگە بینەرو و بیسەری هەواڵەکانی تیشکتیوین سڵاو ڕێزی ئەمەتان پێشکەش بێت. لەگەڵما من بۆ گەشتێک لە هەواڵەکانی ئەمڕۆی کوردستان، ئێران و جیهان کە لە ستودیۆی هەواڵەکانی تیشکەوە بە یارمەتی هاوکارانم ئامادەکراوە. سەرەتاش سەردێڕی چەند هەواڵێک. دەورەی 242 سەرەتای پێشمەرگە کۆتای پێهاتوو. پۆلێک لە کوڕان و چیژانی نیشتمان تێکەڵ بە ڕیزی پێشمەرگایەتی بوو. هەڵوەکانی زاگرۆس لە مەرگەوەری ورمێ ئەمەلیاتەکان ئەنجامدا. ڕژیم خۆی بەرامبەر بە تەندروستی قوتابیان بە بەرپرسیار نازانێت. هەروەها هەو چەکداری سەر بە ڕژیمی ئێران لە هێرشی ئاسمانی بۆ سەر ئەبوولکەماڵ کوژران. درێژەی هەواڵەکان سەنگەرەکانی کوردایەتی با باسکی بەهێزی گەل ئاوادانتر دەبێت. دەورەی 242 سەرەتای پێشمەرگە لە یەکێک لە بنکەسەرەکیەکانی حزبی دیموکراتی کوردستانی ئێران بە سەرکەوتوویەوە کۆتایی هاتوو. کچان و کوڕانی خولیای ئازادی چەکی پڕ لە شانازی پێشمەرگایەتیان لەشان کرد. ئەوڕێ و ڕەسمە بە بەشداری بەرپرسانی سیاسی و نیزامی کادر و پێشمەرگەکان بەڕێوەچوو. راپۆرتێک لەم بارەوە. دەورەی 242 سەرەتایی پێشمەرگا لە یەکێک لە بنکەسەرەکیەکانی حزبی دیموکرات بە سەرکەوتوویی کۆتایی هاتوو. کچان و کوڕانی خولیای ئازادی چەکی پڕ لە شانازی پێشمەرگایەتیان لەشان کرد. ڕێوەڕەسمەکە سەرەتا بە سروودی نەتەوەی ئەیرەقی بوو. ڕاگرتنی خولەکێک بێدەنگی بۆ ژیانی پاکی شەهیدانی کورد و کوردستان دەستی پێکرد. ئەو ڕێوەڕەسمە بە بەشداری بەرپرسانی سیاسی و نیزامی کادر و پێشمەرگەکان بەڕێوە چوو. پاشان کە خالید خاڵدار فەرماندەی هێزی 127 پێشمەرگا بە بۆنەی کۆتایی ئەو دەورەیە چەند وتەیەکی پێشکەش کرد. لایەنێکی دەرەکێوە ناڵێم ئەوە مطلەق و سەد دەرسەدا، بەڵام دەبێ ئەمە چاوەڕوانی ئەو شتانەشمان هەبێت کە لە نەوخێدا ڕووبدا. دواتر پەخشانێک لە ژێرناوی لە خەوهەستان لەلایەن ئاسۆ بەشداربووی دەورەوە پێشکەش بە بەشداربووان کرا. دەنگێکی کەس خۆت دەیبیسی، دەری ببڕا، دەنگ هەڵبێنە لە ناو مێشکتا بیژیێنە، بەس داوای ئەوەت لێ ئەکەم لە ناو دڵتامەی مرێنە. لە بڕگەیەکی دیکەی ڕێوەڕەسمەکەدا راپۆرتی دەورە لەلایەن سەروەر مەعروفی مامۆستای دەورەوە خوێندرایەوە. لە ڕێکەوتی 22/12/1398 هەتاوی دەستی پێکردووە و لە ڕێکەوتی 15/1399 هەتاوی کۆتایی پێهاتووە. کەوانەکانی بریتین لە مێژووی حزب، ئەخلاقی شۆڕشگێڕانە، بەرنامە و پێڕەوی نێوخۆی حزب، زمانی کوردی، دەرمانی، ژنان و مافە ئینسانیەکان، سیاسەتەکانی حزب و هەروەها خوێندنەوەی ئاینامەی. دواتر پەیامی دەورەی 242 سەرەتایی لەلایەن محەممەد بەشداربووی دەورەوە پێشکەش کرا. سەقامەکان دانکوژە بۆ نمونە بیندراوە دڵنیان کە لە داهاتوودا دەبیندرێ وەک ساڵەکانی 88 و 96 کە ماوەیەک لەمبەر 25 ڕزبەر 1398 هەتاوی خۆپیشاندانێکی بەربڵاو کە لە ئێران دەستی پێکرد و لەو خۆپیشاندا کە خەڵکی زۆر زانە سەر سەقامەکان. هەروەها سروودێک لە ژێرناوی سڵاوی پێشمەرگا لەلایەن بەشداربووانی دەورەوە خوێندرایەوە. لە دەوری دەست و تفەنگت گەڕێم کە ڕۆژی خەبات لە ئاستی هەڵمەتی. وەک نرەتی کۆتایی هەموو دەورەیەک نەفەری یەکەم تا سێهەم لە بواری تاقیکاری سیاسی و نیزامی و پاراستنی نەزم و دیسپلینەوە لەلایەن کاک خالید خاڵدار و کاک خەلیل میلانەوە پێشکەشی بەشداربووانی دەورە کرا. ڕێوەڕەسمەکە بە گۆرانیەک کە جەعفەر بەشداربووی دەورەوە پێشکەشی کرد کۆتایی پێهات. کوڕب و برا لە یازدە مانگ دەوڵەتی چەندان شت بە تایبەتی قوتابخانە داندرا وانەی کوردی خوێندرا یەکێتی ژنان و لاوان هاتنە نێوڕێزی. هەڵۆکانی زاگرۆس ئەمەلیاتێکیان ئەنجامدا. هەڵۆکانی زاگرۆس لە ناوچەی مەرگەوەری ورمێ فەرماندەیەکی نازای ڕژیمی ئیسلامی ئێرانیان سزادا. وێبلاگی هەڵۆکانی زاگرۆس بڵاوی کردوەتەوە تیمێک لە هەڵۆکانی زاگرۆس
هرشان کرده سر پازگای ناوندی زیوی نوچه مرگواری ورمیو لآکام دا فرمانده او پازگاییان سزاده. باز این زاگروسی کو به حالا این زاگروسی تینه ناس کرن لحری مامر گورا گریدا یا باجار ارمیه فرمانده که هیزین انتظامی رژیمی دانه بردس رژیا گلان و جزادان. گوری نوچه که کجو بلاگا باز این زاگروسی هاتیه بلاف کرن تیمه گج باز این زاگروسی ایرشی سر پازگاه ناوندی آزیوه لحری مامر گورا ارمیه کو ده انجام ده فرمانده وی بنکه رژیمی بریندار بویه. وی بلاگا بازن زاگروز دنوچه که ده بلاف کریه کو، دمجمیر دازده نیوه شوا اینه بازده گولانا 2020، گروپک جهیزین رژیمی با آرمانجا آزار و ازیتا خلکی جه پازگه در کفنه دروه، کو کفنه بردس ریجیا تیمک جهالوین زاگروزی کو ده انجامه ده، فرمانده پازگه بناوی محرمی بگرانی بریندار بویه. هالوین زاگروز را گهاندنه کو، وی فرمانده پازگاه زیوه دستکی بلند آزار و اشکنجدان خلکی دهبو و هیانها گلک تشو پزی خلکی گرتیه. کفنا محرمی بر جزای هالوین زاگروز بوی جه دلخوشی خلکی مرگور. روژی یک شما کاغ رحمت الله زهابی باوکی دو شهیدی رگرزگاری کردستان لشاری مهاباد اکوتی دوائی کرد. نو براو باوکی شهیدان اسماعیل و مصطفی زهابی بو. ناو براو کسا که نشتمان پرورو زیگار رزی خلقی نو تکبو حتا دواساطا که نیجیانی وفادار بر بازی دموکرات مایو. روژی یک شما ریکوتی 28 بانمار کاک رحمت الله زهابی باوکی شهیدان اسماعیل و مصطفی زهابی خلقی شاری مهاباد لتمنی 86 سالی دا کوچی دوائی کرد. ناو براو کسا که نشتمان پرورو زیگار رزی خلقی نو تکبو حتا دواساطا که نیجیانی برای بازی دموکرات وفادار مایوا. شهید مصطفی زهابی لدایگوی مهابادو لتمنی لاویتی دا پیوست به هزی پیشمرگی کردستان و بو. شهید مصطفی ریکوتی 23 رشمه سال 62 لشونیک بناوی خرجو به هوی تو برانکان رژیم ایران شهیدو تیکل بکاروانی سرخالاتی شهیدن بو. هروها شهید اسماعیل زهابی، کرکی دیکی کاک رحمت الله، سالی 1347 هتاوی، لمهابات چاوی به دنیا حالینا. دوائی اوی که دجمن هیرشتکات سرخاکی کردستان، چکی پیشمرگایتی لشاندکاتو برگیری لخاکی کردستان دکات. شهید اسماعیل لدرگیری اگداد دیجی هیز داگیر کرکانی رژیمی آخوندی، ریکوتی 25 گلاویجی سالی 62، لشونیک بناوی کوپر تیکل بکاروانی شهیدان بو. ترمی کاک رحمت الله لشاری مهاباد بخاکی پاکی نشتمان اسپیردرا. حزبی دموکراتی کردستانی ایران سرخوشی لبنماله خزمو کسوکاری نو براو دکاتو خوی به هاو بشی خمیان دزانید. با تقیه از نظامکانی ترکیه دو کالبری کرد کجرانو بریندار بون. اواره روژ شما 26 بانمار، هزان زمکانی ترکیه با تقه کردن لجماریگ لکولبرانی کرد لسنوری قطوری شاری خوی کولبرگ بناوی بهرام یوسفی. خلکی گوندی بلدزوک جای ندازداو کولبرکی دیکا بناوی شمسدین عمرپور بسختی پیکرا. روژا شمیه بازده گرانه کومک جو کولبری کرد لسر سنوری گلی کوتول آخوی کف نبردس ریجا گولین هزین دولتا ترکی او ده انجام ده کولبرک بناوی بهرام یوسفی 35 سالی خلک گوند بلجوک جانی خواج دزدا او کولبرک دینیجی بناوی شمسدین عمرپور بگرانی بریندار بو. او کولبرانه دسپیکیده کفتبونه بر تقاهیزین چکدار ایرانی او کاریبون جدسوان خلاص بن. جالیدنی لسر سنور کوتول کفتنه بر تقاهیزین ترکیه او هم جنازه کولبری هاتی کشتن او هم یه بریندار بو نخوشخانه باجار وان هاتنه وگو هستن. او دو کلبرانه بری اوی کو بکفنه بر تقاهیزین ترکیه کفتبونه ناوا کمینا هیزین سپا پاسداران او کاریبون برافن او خخلاص بکن. لی پشتی دمک کرد کفنه بر گولین هیزین ترکیه او برهم یوسفی جانی خوش دزدا او شمسدین عمرپورجی بریندار بو. هیانها جنازیوی کلبری کرد راده سیمال با تاوی نهاتیه کرن. اف باب چار زاروکانه کو جان خودانه بونا پیدا کنه پاریه کنان با مالبات او زاروکن خواه.
باشداری چالکان و رخرا و مدنکان شاری بوکان لپرسی کاغرهیم بدوی. روژی یک شما 28 بانمار گروپیگ لچالکان و اندامانی رخرا و مدنکان بوکان با کوبونو لبردرگای مالی کاغرهیم پرسو سرخوشیان لوبن مالی کردو. ریزیان لخبات و تیکوشانی او جنگ پارزی شاری بوکان گرد. روژی یک شما 28 بانمار گروپیک لچالکان و اندامانی رخرا و مدنکان بوکان با کوبونوه لبر درگای مالی کاک رحیم پرسو سرخوشیان لو بنماله یکردو رزیان لخباتو تیکوشانی او جنگ پارزی شارکیان گرد. او چالکوانانه با پیشکش کردنی بیان نموتر هستو پیزانینی خویان باو کسایتی خوشناوه در بریو. پیمانی وفاداریان برای بازی پیروزی باو کی جنگ پارزی بوکان نیکرده و. پاشان لدرجه او کوبونوه دا هر کام له ماموستایان مصطفى ایلخانی زاده، امین گردی گلانی، شوانو مسعود کردپور و رای دربرینی هستو هاوخمی لسر کسایتی و گوری ماموستا بدوی و تاریان پیشکش کرد. لکوتایی رو رسمکدا، ماموستا امیر پیاده و کوبر پرسی گشتی ناوندی فرهنگی و فرکاری بیان با نینرایتی لهمو لقکانی ام فرگیا که لزور بی شارکانی روشحالات چلاکی دکد، پیامی پرسو سرخوشی خوی آراسته کردو. خباتو تیکوشانی چندین سالی کاک رحیم بدوی با پارزگاری و داکوکی لسروشتی نشتیمان کمانی برز نرخاند. پاشان او چالکوانانه لگورستانی شاری بوکان تاج گلینهان لسر گلکوی کاک رحیم دانا. دارستان کانی دالاهو بلستی مورکانی سپای تروریستی پاسداران لنیو دبردرین. لدرجه کاولکارکان و تیگدانی جنگی کردستان للایان رژیمه و امزار سپای تروریستی پاسداران لرگه مورکانی و هرشی کرو تسر دارستان کانی نوچه دالاهو لکرماشان. لدرجه کاولکارکان و تیگدانی جنگی کردستان للایان رژیمه و امزار سپای پاسداران لرگه مورکانی و هرشی کرو تسر دارستان کانی نوچه دالاهو لکرماشان. لما وچند روژی رابردو دستو پیوانده کانی رژیمی ایران دستیان کردو بلنو بردنی دارستان کانی مرگسار و کانیزر ملی درویز و تخت لنوچه دالهو بشکی زورن لدارستان کانی ام نوچه لنو بردو. هروها با اگر تبردانی دشت و زویه کشتو کالکانی نوچه تنگی بردالی لنوچه دالهو زیانکی قربو نکرو با زویه کشتو کالکانی ام نوچه گیشتو. هروها لنوچه شوستانی کانی شاریبانا اداره جهادی کشاورزی رژیم به به هیچ مولتک دستیم به تکدانی او نوچه کردو. پیشترش انجومن جنگ پارزی بانا باسی لبرینی لانی کم 300 در لیکیگ لنوچه کانی او شاره کرد بو. ام کاول کاریانه لرگای دستو پیوندکانی رژیمی ایرانه و بچن مبستکی سرکی وگلنو بردنی جنگو دارستانکانی زاگروز کاول کردنی لروارکان و سرچا و سروشتیکان و هروها و مبستی سیاسیج لکات هستیارکان دا بو بلارده بردنی زینی خلق لروداوکان انجام دادرد. او گازی چند گرک لشاری ورمی پتراو و حتا استا او چشه ترسر نکراو. لپارزگه خوزشتانیش به همان شیوا اوی خوارنو نیو خلق ناتارن او بکرن. خلق رانگه اندو اگر او چشه لدوخی استا دادرجه بیت نخوشی دیکی لیخ دوائی داده بیت. گوری زانیاریان افسر چند روژانکو آوا چندین تاخین باجارین ارمی قد بویه و جان خلکی دیگل آستانگیان هم برکریه. آوا چندین کولان دوروبر پارکا تخمورخی، خیابان اتحاد، شهرکا بهداری قد بویه و خلک بسری خمایه و بی آف و پریشانن. حوالاتیک دبیجه تنی لیوانک آوی بو و خوارنا زاروکان چنینه. او کس بال مدنهای او خبر پرسیار نزانه. باشه حتا کنگی امبنده به تدبیری و به مدیریتا برپرسان بمینن. چما هنده صفقاتی به جان خلکی تیتا کرن. که دبه برسواوی صفقاتی ها به خلکی بده. او که دبه وان کیشانه چاره سر بکه. جالی که دنویجی سری چند روژانه کو گازات چندین جهان لحرم این دوروبرین ارمی قد بویه. گوری زانیاریان کج ارمیه و گهش جناون دانوچه گهانی ها تیشک تیویه هلا گازا گوندن توپراق قله او حاجی پیلو او چند جهندنه دنابرا باجار ارمی قد بویه او خلک توشی آستانگیان بویه. قدبونا گازی دده مکی دیه کو هلا گاز گهندن آوان جهانه هیا مکی بریانه ها حاتو بونو جن کرن. هیا آمده کناوی نوچهی ایداره آف او گازی خوستر و بریه او زیده باری ده خوزا خلکی بونا چاره سرکرنا قدبونا آف او گازا پارک جتاخین ارمیه
او دوروبر رژیم بال دنه چویه او چی کریارک بو چرسری نگریه. جیان لا پارزگای سیستان و بلوچستان شری جیانو نمانه. به های نبونو کمی او خوراک. جیانی خلق لا مترسی دایا لو پارزگای 300,000 کس اوی خوارنوی خوینه نیا. دیالوش کرونا لو پارزگای دا بردوام روی لحلکشان دایا. قیرانی کرونا و برسیتی اگری هی کارسات مروی لو پارزگای دا بخلقینید. روژا یک شمی هفته گلانه بناف نونری خلق زاهدانه لمجلس رژیم ایرانی امیر یار محمدی در هر خلق پارزگاه سیستان و بلوچستان ده گود هفته و چار جسده آ خلقی وی پارزگه دبن هیلا اولهی خوارنه دنه و تنبونه خوارنه بوی سدم کو بریارین قرانتینه کرنی جعالی خلقی و نینه برچاف گرتن و هروسا گود کو 300,000 کس دوی پارزگه ده آوا و خوارنه ساخلم تونینن و ده باجار زاهدانه ده تو حوجه هی که تندرستی بخلقی نایت دانه. هروساوی نونری رژیم ایرانی گود پرانی آوان کسان لطه ترحک حکومتی بونا خوش بجیوی آوان خلکان ده جهناگرن و پرانی آوان او کری کارانه نکو بونا پیدا کنانان روژانه حوجهی بکار کرنه هنه و نچارن بو کار کرنه جمالن خود درکوین. رژیم ایرانی جداتیه که برچافت دانه دنابران نتوین وکی کرد بلوچو خلکندنه. زیده تیج ده 40 سالانه که کاری رژیمی لسروان نتوان کشتن و بنچاف کرن پشگو خستن و حولن مجد بو جنابرناوان بویه. لافاوی سال رابردو زیاتر لدیان 1,000 میلیارد تومان خسارتی به پارزگای لرستان گیان. لو لافاوه دا رگاوبان و پردکان زوربان روخان. کارناسان دالین به های اوی که خویندنوی که زانستی با کاروباری آودان کرنوا انزام ندرید رژیم تنیا پارا صرف دکات. رژیم ایرانی با آفاکرنا پریان لسرچم و جهن لهی که به آوای نستاندارد هاتنه چکرن به 1,000 میلیارد تومان پری خلکی ایرانی هدردانه. لحیه نوی داویه ده پارزگاه لورستانه ده زیده تیج 206 پرین هاتی چکرنه به یک جاری جنابرنه و پیکا آمارین رژیمه زیده تیج 10,000 میلیارد تومان دوان لحیان ده خسار گهاندی خلکی و پارزگهه. لسروی مجاری جهگیری سازی آرگوبان آراجیم ایرانی خداداد مقبلی گوتیه کو لحیه همو پرین سرچمین کشکان حرفاندیه و هروسا گوت کو هش پریندنی ده جهندنی ده جی راستی خساران بونه او پریک آسنی کدنو ده هاتبو آوا کرنه به یک جاری جنافچویه. رژیم ایرانی به هگیرا گندلیا کار او سازی بو هیامک کرد آوا کربو و ده لحیین خورد ده حرفین. او سازی بو هیامک کرد آوا کربو که ده لحیین خورد ده حرفین و پرین بریجی خراب تربونه. گندلی او ده زیاد سروتا خلکی جعالی برپرسین رژیم جعالیه که او هدردانا پری خلکی جعالیه که دنبه خلق راستی خسارن بیوگر کریم. خب پیشاندانکان لحسن این شهری ایران ده دریجه هی و خلق به های نبونی خسمت گذاری کوبونه و براوده من. کرکارانش لحسن این شهری ایران ده به های پیندانی پر و حق راستکانیان کوبونه و براوده من. کربستان رژیم به نسبت دست پیکنوی نارضایتی خلق بردوام هشداری دادن. خامنه ای لکوبونه و در لگل خوینگرانی بسیزی دعوی کرد روحم به هیچ کس مکن. روژا در بازبوی هفته گلانه کریکارین شرکت اوتوبوس رانی تهرانی بر دری شیورا باجار کنبون. وان کریکاران دا خواز حق دستی خواهی چند مهین پاشکفتی دکرن وان دروشم ددان شاردار برتفدار به. لیجیر گواشا دا خوازین وان کریکاران ده برپرسی گشتی یکیتی اوتوبوس رانی تهرانی سوز دا وان کریکاران کو دیده مکنیزیک ده همو حق دستی وانی پاشکفتی بدنوان. هر روز روژا شمیه صدان کس جوان کسین که دراف رازاند بون با کرینا ماشینان بر دریه سای پاد زیلی کن بون او دخواز پری خواد کرن او دست کرن به دروشمدان او نرزاتیه. پارک جوان اوا 4 ساله پره رازاندنه لین نه ماشین او نه چه باستک جی پری وان هیه. رژیم باش دزانه که اگرا هندی هیه که نرزاتی او خانشاندان ده سرانسر ایرانی ده دست بی بکن او جهده دکه که نه هیله او نرزاتی برفرهتر ببن. رژیم خوی لبرانبر تندرستی قطابیان به برپرسیار نازانید. رکراوی پرورده و برهنان رژیم ایران لحولکی سیرو سمره دا به نسبت چونه قطابیان با قطابخانکان داوای لداکو باوکانی قطابیان کردوا. اگر من نالکانین توشی کرونا بون خوی هم برپرسیار نو دبی رزاد نامش پرکنوا. دوی اوی که به های تشنسانی ویروسی کرونا قطابخانکان لیران کردستان داخران لاستادا رکراوی پرورده و برهنان رژیم قطابخانکانی کردوا توا بلام خوی لهم بر پرسنی تندرستی قطابیان به برپرسیار نازانید. او رخراوه به نسبت چونوی قطابیان با قطابخانکان
داوای لدای کبابی قطابیان کردوا اگر منداڵەکانیان توشی کرونا بون خویان بەرپرسیار بنو و او کارش داوای رضایت نامی کردوا. اول حالک دایا لدوای داخران قطابخانەکان بەهۆی ڤایرۆسی کرونا لە ئێران و کوردستان رژیمی ئێران بۆ کەڵکاژۆ لەم دۆخەدا خوێندنی بە شێوەی ئەنلاینی دەست پێکرد بوو کە کێشەیەکی زۆری بۆ قوتابیان و بنەماڵەکانیان دروست کردبوو. چونەوەی قوتابیان بۆ قوتابخانەکان لە حاڵێکدایا کە بە پێی خودی قسەکانی بەرپرسانی ڕژیم چەندین پارێزگە و دەیان شار لە دۆخێکی سووردان. بڕیاریکردنەوەی قوتابخانەکان لە دۆخی ئێستادا کە نەخۆشی کرۆنا هەروە لە هەڵکشاندایە جێگای سەرسوڕمانە. ڕژیم بۆ کۆنتۆلکردنی ئەم نەخۆشیە لە جێگای ئەوەی کە هاتووچۆکان کەم بکاتەوە زیاتر بواری ئەوە دەڕخسێنێت کە ئەم نەخۆشیە زیاتر تەشەنەبستێنێت. بنیامین نەتانیاهۆ پێداگری لەسەر شەڕ دژی ئێران کردەوە. سەرۆکوەزیران ئیسرائیل لە قسەکانی خۆیدا لە کاتی ڕاگەیاندنی دەوڵەتی نوێی ئیسرائیلدا جەختی لەسەر شەڕ بە دژی ڕژیمی ئێران و ئاکارە تێکدەرانەکانی لە ناوچەکەدا کردەوە. نەتانیاهۆ بەدڵنیاییەوە وتویەتی کە دەوڵەتی داهاتوو شەڕ لەگەڵ حضووری نیزامی ڕژیمی ئێران لە سووریەدا لێبڕاوانە درێژە پێدەدات. سەرۆکوەزیرانی ئیسرائیل لە قسەکانی خۆیدا لە کاتی ڕاگەیاندنی دەوڵەتی نوێی ئیسرائیل جەختی لەسەر شەڕ بە دژی ڕژیمی ئێران و ئاکارە تێکدەرانەکانی لە ناوچەکەدا کردەوە. ڕۆژی یەکشەمە 28 بانەمار بنیامین نەتانیاهۆ سەرۆکوەزیرانی ئیسرائیل لە قسەکانیدا لە ڕێوەڕەسمی سوێندخواردنی وەزیرانی دەوڵەتی نوێ و تازە ڕاگەیاندراوی ئیسرائیلدا پێداگری لەسەر درێژە پێدان بە شەڕ لەگەڵ حضووری نیزامی ڕژیمی ئێران لە سووریەدا و بەرنامەی ناوکی و موشەکیەکانی کردەوە. ناوبراو هەروەها جەختی کردووەتەوە کە ئیسرائیل لە کاروباری ئەمنیەتیدا بەردەوامە لە هەوڵەکانی بۆ سەرکوتی تێرۆریزم و تەنانەت لە ئەوپەڕی قەیرانی کۆرۆناشدا شەڕ لەگەڵ تێرۆریزم بۆ یەکچرکەش ڕانەوەستاوە. نەتانیاهۆ بەدڵنیاییەوە وتوویەتی کە دەوڵەتی داهاتوو شەڕ لەگەڵ حضووری نیزامی ڕژیمی ئێران لە سووریەدا لێبڕاوانە درێژە پێدەدات و هەروەها لە هەوڵەکانی بۆ پێشگرتن لە بەرنامەی ناوکی و موشەکیەکانی ڕژیمی ئێران بەردەوام دەبێت. ئەو گوتاری نەتانیاهۆ لەگەڵ ناڕەزایەتی چەند نوێنەرێکی بەرەکانی عەرەب بەرەوڕووبووەوە و هەوڵیاندا بوو کە بە هاواری بەرز وتاربێژیەکەی پێڕابگرن. سەرۆکوەزیرانی ئیسرائیل هەروەها وتوویەتی ئەم ئامانجانە بەردەوام یەکێک لە بنەڕەتە گرینگەکانی سیاسەتی بەرگری و ئەمنیەتی ئیسرائیل بووە. ئیسرائیل لە ماوەی ساڵانی ڕابردوودا و بەتایبەت ئەم دواییانە با هێرشەکانی بۆ سەربنکەکانی چەکدار و گروپەکانی سەربە ڕژیمی ئێران لە سووریەدا هەوڵی داوە دەستی ڕژیمی ئێران لەو ناوچەیە کورت بکاتەوە و تا ئاستێکی بەرچاو تەنگی بەو هێزانە هەڵچنیوە. دواییین هەواڵ. حەوت چەکداری سەربە ڕژیمی ئێران لە سووریا کوژران. ڕۆژی شەمە 27 بانەمەڕ فڕۆکەیەکی نەناسراو هێرشی کردە سەربنکەکانی هێز و میلیشیا چەکدارەکانی سەربە ڕژیمی ئێران و لەو هێرشەدا حەوت چەکداری ڕژیم کوژران. چاوەدێری مافی مرۆڤ لە سووریا ڕۆژی یەکشەمە 28 بانەمەڕ ڕایگەیاندووە لەو هێرشەدا کە بۆ سەربنکانی ڕژیمی ئیسلامی ئێران ئەنجام دراوە حەوت چەکداری سەربە و ڕژیمە کوژراون. بەڵام تا ئێستا هیچ کەس ئەم عملیاتەی بە ئەستۆوە نەگرتووە. ڕۆژی شەمە 27 بانەمەڕ لەلایەن فڕۆکەیەکی نەناسراوەوە هێرشکرایە سەربنکەکانی هێز و میلیشیا چەکدارەکانی سەربە ڕژیمی ئێران و لەو هێرشەدا حەوت چەکدار کوژران. چاودێری مافی مرۆڤ لە سووریا ڕۆژی یەکشەمە 28 بانەمەڕ ڕایگەیاندووە کە هێرشکراوەتە سەر بنکەی ئاسمانی مەعیزلیە کە لە دەستی هێزەکانی ڕژیمی ئێراندایە و تا ئێستا هیچ کەس بە ئەستۆی نەگرتووە. هەروەها بنکەکانی هێزەکانی نزیک لە ڕژیمی ئێران لە دەوروبەری شاری ئەلبوکەمەل لە نزیکی سنووری سووریا و عێراق بردومان کرا. چاوەدێری مافی مرۆڤ لە سووریا ڕایگەیاندووە لەو هێرشانەدا حەوت چەکداری سەربە ڕژیمی ئێران کوژراون و بەشێک لە بنکەی مەعیزلیە وێران کراوە کە لە چەند ڕۆژی ڕابردوودا کەرەستەی نوێی نیزامی براوەتە ئەو بنکەیە. لە سەرەتای دەستپێکی نائارامیەکان لە سووریەدا لە ساڵی 2011ەوە ئەرتەشی ئیسرائیل بە شێوەی بەردەوام ناوچەگەلێکی لە خاکی سووریەدا بردومان کردووە. زۆرینەی ئامانجی ئەو هێرشانە بنکەکانی ئەرتەشی سووریا، هێزە چەکدارە نیزامیەکان و شەڕکەرەکانی حیزبوڵا لە خاکی سووریەدا بووە. بەرزان بە یارمەتی هاوکارانم هەواڵەکانی ئەمڕۆمان لەستوی هەواڵەکانی تشکەوە پێشکەشکردن. ئێوەش دەتوانن لە ڕێگای تۆڕە کۆمەڵاتەکانی واک تەلەگرام واتساپ
تویتر، فیسبوک و اینستاگرامی تایبەت بە حزبی دموکرات حوال و زانەرکانی خۆتان بۆ ئێمە بگەڕێن. تا بێگەشتنەوەیەکی دیکە، کوردستان و ماڵی ئێوە ئاوادارن.